نو رشبين يشيتين اجتماعي كردستان او هزا سياسي دروش مكاني رنگداني واقعيو لا بيناوا زادي و پاراستني دسكوتكانو گيشتن بما في چاري خونسين بردوامي بخباتي سياسي و سربازي داوا لو بيناوش دا خوانده نظر شهيد و قربانيا استاج دوائي 40 سال لدا مزراندني اندام و پیشمرگو فرماندو لپرسرا وكان يشيتين اجتماعي كردستان قارمانانو بماندو بون لبرانبر درنده ترين دجمني سردم لشنگال و بو حمرين برگري لخاك و خلچ كردستان دكنو امیدی کرکوچکانن یەکێتی نیشتیمانی کوردستان حزبێک کە مێژووەکەی لێوان لێوە لە قوربانی و ڕەنگڕێژە بە خەباتی مەدەنی و دیموکراسی و مافی مرۆڤ و ئازادی و یەکسانی ئەو حزبەی لە ڕۆژگارێکدا خۆی ڕاگەیاند هێندەی نەمابوو کەشتی خەونەکانی گەلەکەی لەبێ ئومێدیدا نغرۆ ببێت لە ئێستاشدا و لە ساتی نزیکبوونەوەی 40 ساڵ یادی دامەزراندنیدا حزب خەبات گێڕەکەی دوێنێ و ئەمڕۆ و داهاتوو خوێنی لێدەچۆڕێت هەر بۆیە کادرانی ئەو حزبە جیاواز لە ساڵانی ڕابردوو داواکاری خۆیان ئاراستەی سەرکردایەتی یەکێتیەکەیان دەکەن هەڵبەتە زۆر خۆشحاڵم بە نزیکبوونەوەی ئەو یاداوە و یادە هیوادارم بێتە مایەوەیەک گڕوتینێکی ترمان بداتەوە بەر لەسەر ئەو ئامانجە ڕەسەنانەی کە یەکێتی نیشتیمانی هەیەتی لەپێ ناوی داخوازیەکانی ملەتەکەمان و ئەو یادە بێتە هۆی زیاتر نزیکبوونەوە و تەبایی یەکێتی ناو یەکێتی داواکارم کە یەکێتی نیشتیمانی کوردستان بۆ ساڵیادی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان ئامادەکاریەکی چاک بکا بۆ یەخستنەوەی ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ ئەکتیڤکردنەوە و بەگەڕخستنەوەی سەرجەم و ئۆرگان و دامەزراندنەکانی یەکێتی نیشتیمانی کوردستان دوور لە دەستەگەری و لە تەکەتولات و لە وابەستەیی چاودێرانی سیاسی و کادرانی حزبەکانی دیکەی هەرێمی کوردستانیش سەبارەت بە مێژووی پڕ لە خەبات و تێکۆشانی یەکێتی نیشتیمانی کوردستان دەدوێن و ڕای دەگێنن یەکێتی هەر لە سەرەتای دامەزراندنیەوە ڕۆڵی کاریگەر و بەرچاوی لەسەر گۆڕەپانی سیاسی و دیموکراسی و مەدەنی و چەکداریدا هەبووە و جێی ئومێدی گەلێک بووە یەکێتی نیشتیمانی یەکێک بووە لەسەر کۆی چەمکەکانی دیموکراسی و لەسەر کۆی چەمکەکانی مافی مرۆڤ و لەسەر دیموکراسیەت کاری کردووە کاریگەری گەورەشی هەبووە یەشەکە لەو حیزبانی کە تا ئێستا کوردستان پێویستی پێیەتی یەشەکە لەو حیزبانی کە تا ئێستا زەرورەتی مێژووی خۆی هەیە و هیوادارین ئەم یادەش ببێتە مایی پێشخستنەوە و چاککردنەوە و بەهێزکردنەوە یەکێتی نیشتیمانی کوردستان سراعاتی ناوخۆی لەسەر ئەساسی فکر و لەسەر ئەساسی سیاسەت و لەسەر ئەساسی ئایدۆلۆجی جیاجیا بێت و بتوانێت بگەڕێتەوە بۆ کولتورە ڕابردوەکەی خۆی کەوا هێز لێبوو هاوکاری پارچەکانی تری کوردستانە کرد هاوکاری خەڵکی لێکۆما و هەژارانی دەکرد بە شێوەی گشتی ئەگەر یەکێتی بێتەوە یەکێتەکەی شەهید ئارام ئەوە دەتوانێت بەسەر هەموو قەیرانەکانی ڕزگاری بێت ڕوودا و گۆڕانکاریە هەنووکەی و خێراکان و مامەڵە و هەڵوێستی یەکێتی نیشتیمانی کوردستان لە هەمبەریاندا پێیان وتین مانە و گەشەسەندنی یەکێتی بۆ تێپەڕاندنی هەر دۆخێکی نەخوازراو لە تەواوی ئاست و بوارەکاندا زەرورەتێکی حەتمیە و بەخشینی شەهیدی ڕۆژانەش لە سەنگەرەکانی بەرگریدا گواهی ئەو ڕاستیانن هەردی عادل کەناڵی ئاسمانی کەرکووک هاوڵاتیانی کەرکووک پشتگیری و پشتیوانی خۆیان بۆ پارتی دیموکراتی گەلان هەدەفە